سەرەتا سڵاوتان لێبێ، بەخێرهاتنی ئەو میوانە بەڕێزانە ئەکەم. دەستخۆشی لێکم بۆ هەڵبژاردنی ئەو تەوەرە جوانە، چونکە بەڕاستی تەوەرێکە کە ئێستا زۆر بە پێویستی ئەزانم کە باس بکرێت لە ناو خەڵکا، چونکە وەک شتێکی عادەت و باو و تەقالیدی لێ هاتووە بە تایبەت لە لایەن ئافرەتەکان کە تەوەرێکە بەجدی شایەنی ئەوەیە کە باسی لەسەر بکەیت و پرۆسەیەکی ترسناکە کە هەموو کەسێک ناتوانێت بچێت بەلایە. من ناوم تەمەنم 23 ساڵە، زانکۆم تەواو کردووە. یەکەم جار کە حەزم بۆ ئەوە دروست بوو کە نەشتەرگەری بکەم یا عملیاتی جوانکاری بکەم لە سەرەتای دەستپێکردنی دامی زانکۆمەوە بوو، کاتێک کە ئەو کەسانەمە بینی کە لە هاوتەمەنی خۆمان ئەو نەشتەرگەریان ئەنجام داوە، نەشازیەکم لە face ی خۆما بینی، لە دەمچوی خۆما بینی، ئەموت مادەم ئەوان کردویانە لەوانەیە شتێکی جوان بێت، ئەگەر منیش بیکەم لەوانەیە جوانتر بێت، بێ ئەوەی گوێ بەمە ئەو شوێنەی کە بۆی ئەچم یا ئەو بەشە ئەو بەشەی کە نەشتەرگەریەکەی لێ ئەکەن کە. یانی پێشتر تۆ هیچ کێشەت نەبوو لەگەڵ خۆتا هەتا نەچویتە زانکۆ؟ نا هیچ کێشەیەکم نەبوو هەتا تێکەڵاوی خەڵک بووم و وای لێ هاتبوو کە خەڵکەکە بە تەواوەتی خووی یابووە ئەوەی کە تەجمیل بکا، جوانکاری بکا، دەستکاری ڕوخساری خۆی بکا، لە کاتێکا ئەوە شتێکی باش نییە ئەگەر ڕازی نەبی بە بەشی خوا، خۆی ئەوە جوانە کە ڕازی بی بە بەشی خوا. بەڵام من حەزی ئەوەم هەبوو کە دەستکاری face ی خۆم بکەم، ئەموت با عەمەلیاتی لوتم بکەم، هەتا وام لێ هاو ببوو بە خوو لە مێشکما. دایمە لێکمایە و ئەموە گەر. یانی پێشتر لوتیشت عەیبی نەبووە بەس هەر ویستوتە بیکەیت لەبەرئەوەی کە هاوڕێکانت کردویانە؟ بەڵێ وەک حەزێک بۆم دروست ببوو ئەمویست بیکەم هەتا وام لێ هات ئەنجامم دا. یانی پێشتر کەس پێی وتبووی لوتێ ناشرینە یان پێویستی بە عەمەلیاتە؟ لێرەو لەوێ قسە هەر هەیە بەڵام بەو شێوەیە نەبوو کە وەک خویەک چووبوە سەرمەوە ئەموت هەر ئەبێ نەشتەرگەری بکەم هەر ئەبێ ئەنجامی بدەم وام لێ هاتبوو کە پارەی ڕۆژانە یا ئەو کولفەیەی کە ئەیان نا پێم یان هی خۆم بوو کۆم ئەکردەوە نەمایە بە هیچ شتێکی کە تەنها دامەنا ئەموت ئەیەم بە تەجمیل ئەیەم بە شتێک کە لە face ما جوان بێت. وام لێ هاتبوو ئەچوومە بەر ئاوێنە ئەموت باشە بۆ ژێر چاوەکانی من ڕەشە بۆچی وایان لێ هاتووە، لە خوشکەکانمە پرسی لە هاوڕێکانمە پرسی عیلاجێک دەرمانێک کرێمێک شتێکم پێ بڵێن کە دەموچاومی پێ جوان بێ. ماوەیەک وام لێ هاتبوو ئەموت پەڵەکانی دەموچاوم ناشرینی کردوون کە makeup ەکەم دیارە بە دەموچاومەوە. لە خەڵکمە پرسی تۆ وا ئەیبینی یان کە خەڵکمە بینی face ی ئەها ناسک بوو ڕەونقێکی جوانی یابوو بە دەموچاوی ئەموو face ی من ناشرینە لە بەرچاو خەڵکا جوان نییە بەبێ ئەوەی گوێ بەمە ئەو شوێنەی کە نەشتەرگەریەکەی لێ ئەکەم quality یان بەرزە یان نا ئەچووم بۆ ئەو شوێنەی کە خەڵک پێی ئەوتم یەعنی نە شوێنێک بوو نە دوان بوو تا وام لێ هاتبوو بە تەواوەتی چواردەورەکەی خۆم بێزار کردبوو لەوەی کە هەموو ڕۆژێ نەشتەرگەریەکمە کرد هەموو ڕۆژێ لەو سەنتەرانە بووم. یەعنی ئەشچووی بۆ نەشتەرگەریەکان و ئەشت کرد؟ بەڵێ. چەند نەشتەرگەریت کرد؟ نەشتەرگەری لوتم کردووە، بەڵێ smile م کردووە، بۆ بڕینی پێڵوی چاوەکانیشم کردووە. بۆ ئەویشت کردووە. ئەی کە ئەچیتە لای ئەو پزیشکانە پێیان نەئەوتی تۆ جارێ پێویستیت پێی نییە یان پەلە مەکە؟ پێیان ئەوتم بەڵام وەک پێم وتی لە سەرەتایە وەک حەزێک وەک خولیایەک چوو بۆ مێشکمەوە چونکم شتەکە بوو بە عادەت بە تەقالید بێ ئەوەی گوێ بەمە ئەوەی کە چواردەورەکەم چی ئەڵێ لە زەرەر و زیانی منە یان نا من لەگەڵ ئەوەیام ئەگەر یەکێک یانی چۆن بووە بە عادەت و تەقالید چۆن وای لێ هاتووە بووە ئێستا هەچ کەسێک ئەبینی هەچ کەسێک ئەبینی ناڕازیە بە تایبەت لە لوتی خۆی ئەڵێ من ئەچم چاکیەکەم وای لێ هاتووە ئەها بوو بە شتێکی باو لە ناو خەڵکە ئیتر منیش چاوم لەوان کرد یعنی ئەوە بە شتێکی باشیشی نازانم قەینا لەگەڵ ئەوەیام کە ئەگەر تۆ پێویستێکی پێی هەبێت ئەگەر شوێنێکت ناشرین بێت قەینا تەجمیلەکە بکەی بەڵام هەتا پێت ئەکرێت دوور بکەویتەوە لەو شتانە. یانی ئێستا تۆ پەشیمانی لەوەی کە عەمەلیاتی لوتت کردووە و بۆتۆکس و فیلەرت کردووە و ژێر چاوت کردووە؟ لە هەمووی پەشیمانی؟ بە تەئکید. بۆچی پەشیمانی؟ یانی پێشتر هەستەکە ناکەی کە بەو شێوازە بوو کە خۆت ویستوتە؟ پێشتر هەستمە کرد کە بەو شێوازەم کە خۆم نامەوێ. بەڵام ئێستا تەواو هەستم پێ کردووە ئەگەر شتێک دەستکردی خوا بێت زۆر باشترە لەوەی کە دەستکردی ئینسانەکانی بێت، چونکم ئینسانەکانی لە کۆتاییا هەر دەستکردی خوای گەورەن و واش جوانە کە ڕازی بی بەو بەشەی کە خوای گەورە هەیەتی. قەیناکە ئەگەر پێویستیەکت پێی هەبوو بیکەی، بەڵام ئەگەر پێویستیت پێی نەبوو من داوا لە هەموو بینەرەکان ئەکەم، لە هەموو ئەو کەسانە ئەکەم کە گوێبیستمانن بە هیچ شێوەیەک بەلای ئەو جۆرە نەشتەرگەریە ئەو پرۆسە ترسناکەیان نەڕۆن، چونکم بە جدی پرۆسەیەکی ترسناکە و زۆر زۆر زەرەرت ئەیە. یانی سە تۆ پەشیمانی بەڵێ. لەوەی کە کردووتە؟ بەڵێ. باشە ئەی ئێستا بۆ نمونە دەوروبەرەکەت چیت پێڵن؟ یانی ئایا دەوروبەر هاندانی تیا بۆ کە تۆ وا بکە تۆ بیکەیت کە دوای ئەوەش کردوتە هاندانی تیا بۆ کە بڵێن ئا ئێستا فەرقە کردو ئێستا وا بووی؟ هەندێک جار ئەو ڕەفیقانەی کە تەجمیلەکەیان کردبوو لەگەڵما بوون ئەیانوو بیکە جوانە تۆ کچیت قەی ناکا تەمەنەکە و گەنجە با جوانتر دەربکەوی هەنێک جاریش دایک یان خوشک یان کەسە نزیکەکان ئەوانەی کە زیاتر تۆیانەوێ نەسیحەتیان ئەکردم پێیان ئەوتم ئەیانوو مەیکە جوان نییە دەستکاری کردنی ئیشی خوا باش نییە بەڵام من چونکم حەزەکە چوو بۆ مێشکمەوە هەر ئەنجاممەیە. هەروەکو حەزێک. بەڵێ. ئێستاش پەشیمانی لێی؟ ئێستاش پەشیمانم. داواش لەو کەسانە ئەکەم کە ئەیانەوێ بچنە ژێر ئەو پرۆسەیە و ئەنجامدانی ئەو نەشتەرگەرییە هەتا بەتەواوەتی بیری لێ نەکەنەوە و بەتەواوەتی پێویستیان پێی نەبێت ئەنجامی نەدەن. زۆر باشە دەستت خۆش بێ تەبعەن یەک شت لەم لەم بابەتەی بەڕێزتا ئەویش ئەوەیە کە زۆر جار کچان خۆیان لە چاوی کەسی بەرامبەرە ئەبینن. یانی ئەمە یەکێکە لەو کێشانەی کە ڕووبەڕووی زۆربەی خاتوونەکانە بێتەوە کاتێک کە تۆ خۆت لە چاوی خۆتا نابینی لە چاوی کەسی بەرامبەرە کاتێک کەسی بەرامبەر پێت بڵێ ئەو شوێنەت ناشرینە ئیتر ئەمە ئەبێ بە شتێک لە مێشکی خۆتا خۆ خۆت خۆت ئەبینی بەڵام سێرەکەی چاوی ئەو کاریگەرترە بۆ تۆ چونکە لە چاوی ئەوە خۆت ئەبینی کەمە واکا کەمی متمانە دروست دەکات لە کچانە کاتێک کە متمانەکە کەم بوو ئیتر ناچارە بێ بزانێ ئەو چی پێڵێ ئەو چی پێڵێ ئەم خاتوونە چی ئەڵێ لەسەری ئەو چی ئەڵێ بۆی ئەو دەستکاری خۆی بکات بە پێی ئەوەی کە خاتوونەکان باسی ئەکەن. هەندێک جار کە لەو حاڵەتەیا کە وات لێیە هەر بە فلتەری سناپەکەی خۆتا کە شتێکی زۆر لاوەکیە و سادەیە کە سەیری ئەکەیت ئەڵێی من با وەک ئەم فلتەرە بم با بچم وەک ئەم فلتەرە بکەم جوانە بم بە فلتەری سناپەکەی خۆتا تێ ئەکەوی. بەڵێ تەبعەن فلتەریش لە لە سناپ ئەمیش یەکێکی ترە لەوانەی کە کچان نایانەوێ شکڵی حەقیقی خۆیان دەرکەوێت نایەوێت شکڵی حەقیقی خۆی دەرکەوێت تەبعەن شتێکی هەرکو تەنز ئامێز لە یەکێک لە page ەکانە نووسرا بوو باسی ئەوە کە دەڵێ ئافرەتێک دوای کە هاوسەرگیریەکە تەبعەن ئەچێتە ئەگوازرێتەوە ئەچێتەوە ماڵی هاوسەرەکەی دوای هەفتەیەک هاوسەرەکەی چێت هەدیەیەکە بات بۆ بۆ ساڵۆنەکەی کە ئەم ئافرەتەی لێ بووە هەدیەکی گرانبەهای زۆر زۆر جوانە بەڵام دواتر کە ئەو خاتونی کە لە ساڵۆنەکەی ئەیکاتەوە سێرەکات شتێکی زۆر بەسیتە لە ناو هەدیەکەیە ئەڵێ باشە تۆ ئەم شتە شتێکی کۆنت داناوە بۆ من بەڵام لە ناو پاکەتێکی زۆر گران بەهایە بۆ منت هێناوە ئەڵێ ئاخر ئەوە ئەو حاڵەیە کە ژنەکەم بەسەریا هاتووە لە شکڵ و شێوەیە شتێکی زۆر جوان و تەرتیباتان کردو بەڵام لە ناوەڕۆکە سێرەکەم شتێکی بەسیت بوو شتێکی سادە بووە کە بەڵام ئێوە شێوازێکتان لێ کردبوو کە ئەمە شتێکی زۆر بڵێ تایبەت و این بێ ئەمە زۆرێک لە کێشەیە کە کچان حتا خۆیان شکلی حەقی خۆیان ڕۆیان نایە دەریخەن ئیلا بێ بە سناپ بێ بەڵام دواتر کە سێری حەقیقەتی خۆی کات و سێری سناپەکە کا سێرەکە زۆر زۆری فەرقە کە ئەمەش واکات متمانەی بە خودی خۆی نەمێنێ متمانەی بە ناخی خۆی نەمێنێ حتا متمانەی بەوە بەوە نەمێنێ کە جوانە کەسێکی جوانە دایمەن ئەگەڕێ بە دوای ئەوەی بە فلتەرێ بە شتێک خۆی جوانتر کا ئەمە تەبعەن چ کەسێ پەنا بۆ ئەمانە با کەسێک کە لە دڵەوە دروست نەبێ ئیسا گەر کەسێک دڵێکی ساغ و دروستی هەبێ هەمیشە خۆی بە جوانە بینێ. هەمیشە شکڵی خۆی بە جوان ئەبێ ئەسڵەن هەمیشە سوپاسگوزاری خوای گەورە ئەبێ هەموو ڕۆژێ لەسەر ئەو شکڵ و شێوەی کە دروستی کردووە ئەی گەر وا نەبوو لە دڵەوە کێشەی هەبوو سەیرەکە دایمەن شکڵی خۆی بە جوانی نابینێ دایمە خۆی بەراورد دەکا بە کەسانێکی تر دایمەن لە دڵەوە بێتاقەتە کاتێ کەسێکی جوانتر ئەبینێ لە خۆی ئەڵێ ئەها فڵانە کەس لە من جوانترە دایم ئەم بەراوردە ئەم بەراوردە وای لێکا زۆر زۆر بێتاقەتی ئەکا تەبعەن ئەمە ئەمە ئەو حاڵەیە کە بەڕێزیشت پێشتر بەسەرتا هاتووە و کە بەڵام سوپاس بۆ خوای گەورە کە ئیستا هاتوویت و ینی پەشیمانی لە هەندێک شت کە کردوتە کە پێویستی نەکردووە ئێستا خۆ لەوانەیە کەسە پێویستی پێی بێ بۆ بۆ شتێک ئێستا جاری وایە کەسێک کێشەیەکی هەیە لە لوتیا کێشەیەکی ناسەدانی هەیە کێشەیەکی هەیە لە لوتیا ناچارە بیکات ئەمەیان قەینا ئەمەیان تۆ تۆ شتێکە پێویستیە بەڵام ئەگەر پێویستی نەبوو بەڵێ چی ترت هەیە؟ بەس ئەونە داوا لەو کەسانە ئەکەم کە ئەیانەوێ ئەو نەشتەرگەریە ئەو پرۆسەیە ئەنجام بەن من بۆیە پێڵم پرۆسە چونکە شتێکی زۆ زۆ قورسە تۆ دەستکاری بەشێک لە جەستەی خۆ بکەی لە کاتێکا کە ئەزانی ئازارێکی زۆر زۆری هەیە ناڕەحەتێکی زۆری هەیە دوای پارەیەکی زۆریشی کولفەیەکی زۆری تێ ئەچێ لەو کاتەیا وات لێت کە مەنعی ئەو شتانە ئەکەی کە خۆت ئەتەوێ و شتێکیش نییە کە ئەو مەنعەی بۆ بکەیت یانی لە پێناو شتێکی هیچایە لە کاتێکا کە خوای گەورە وای تۆی دروست کردووە ئەو face ەت لێیەت ئەو شێوازەت لێیەت تۆ ئەچی دەستکاریەکەیت ئەسڵەن بگرە شێوەی خۆت ناشرینەکەی نەک شێوەی خۆت جوان بکەی. دەستت خۆش بێ خاتوون گیان.